زۆر بەدڵمە زۆر بەدڵمە بەمە دەگوترێ کوشتنی دوو چۆلەکە بە یەک بەرد ئەمە شارەزاییە. بەڕاستی شایەنی خەڵاتیت هەر بژی. بەڕاستی ڕێوی شەرمەزار کردووە دایکە تۆ جان. بە تەواوی کۆشکی گیلت هەژاند. ئەوە هەر هیچ نییە تەنها لقێکم بڕیوە کوڕم. هێشتا ماویەتی کە بە تەواوەتی لە ڕەگ و ڕیشەیان دەربهێنم. پورێ تکایە تکایە بۆ هیچ شوێنێک مەڕۆ. ئای خوایە گیان براژن دە شتێک بڵێ. دۆلی جان کاتێک کە هاوسەرەکەی خۆم بڕوام پێ نەکات سارا بە کەشم نەیەوێت بڕوام پێ بکات ئیتر چی ماوەتەوە بۆ وتن. پورێ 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 تکایە وەرە ژوورەوە پورێ. ئەوەتا دەڕۆم. تۆش هەر ئەمەت نەدەویست؟ بەڵام دڵنیابە کە هەرگیز لێت خۆش نابووم و ئەمەم بیر ناچێتەوە. چۆن منت لە هاوسەرەکەم جیا کردەوە؟ لە ئێستاوە ئیتر هەموو ساتێک لە خوا دەپاڕێمەوە کە هەرگیز لە ژیانتدا خۆشی نەبینیت. هەر وەک چۆن ئەمڕۆ بەو شێوەیەی سەرابەکەم کە وەک کوڕی خۆم وایە بەو چاوە گومانایانەوە سەیری منی دەکرد ڕقم لە چاوەکانیدا بەدی دەکرد داواکارم لە خوا منداڵەکانی تۆش هەموو کات بەو چاوە سەیرت بکەن. کاران تکایە لەم نزیکانە یاری مەکە زۆر بێزارم دەکات. ئەو کەسەی کە بێزار بوو منم. لەو کاتەوە بێزار بووم کە باوکت پوورە گیتای منی لەسەر کارەکەی دەرکرد. من هەر لێرەدا یاری دەکەم. حەزم لە کوێ بێت لەوێ یاری دەکەم. تێگەیشتی؟ ئەوە چی دەکەی تۆپەکەم بدەرەوە. ناتدەمەوە. وتم تۆپەکەم بدەرەوە. وتم ناتدەمەوە. وەی گیان ئەوە خۆ بارام و کارانی برام بەیەکەوە یاری دەکەن دووبارە لەگەڵ یەکتردا بوونەوە بە هاوڕێ. هاوڕێ قسەی بێمانا. ئاه هاوڕێتی لەگەڵ ئەودا؟ هەرگیز. ئەوە ئێوە بۆ وا دەکەن؟ ئەو شەڕکردنەتان لە چییە؟ شەرمە. بارام گیان، کارەن گیان، تکایە ئەم شەڕە بوەستێنن. هەر خۆی باوک و دایکم زۆر غەمبارن. من تۆم لە جاتی دایکی خۆم دانابوو. باشە بۆچی ئەو کارەت بەرامبەر من کرد؟ بۆچی؟ سەرەبجیت مامم بە تەنهایە حەز دەکەیت کەمێک بڕۆین بۆ لای؟ من ڕۆشتمە لای بەڵام نەیویست بمبینێت وتی دەمەوێت کەمێ بە تەنها بم منداڵەکان لە کوێن؟ ئەرێ ئێوە بۆچی شەڕ دەکەن چی ڕوویداوە؟ بارام گیان ئەمڕۆ داپیرەت بەبێ هیچ دوودڵیەک ڕاستیەکت پێ دەڵێ کە هەرگیز هیچ کەسێک پێی نەوتووی و پێشت ناڵێت. هەرگیز لە کەس گوێت لێ نابێ. کاران کوڕەکەم ئێستا من هەرچێکت پێ دەڵێم دەبێت بە باشی لەگەڵ مندا جێ بە جێی بکەیت تێگەیشتی کوڕەکەم؟ وتم تۆپەکەم بدەرەوە. دوورکەوە. ئەرێ بارام و کاران تکایە وا مەکەن. بارام گیان نازانم بڕوا دەکەیت یان نا بەڵام دایکە مهرت کارانی لە تۆ زیاتر خۆش دەوێت ئەی لە بیرت چوو کە دایکت ئەو جارە لەسەر کێکەکە چی نوسیبووی خۆشم دەوێیت کارانەکەم ئەی بیرت ماوە ئەو کاتەی کە کاران ون ببوو دایکت چۆن بەدوایدا دەگەڕا و پەرۆشی ئەو بوو کەچی کە تۆ ون بوویت دایکت هیچ خەمی تۆی نەبوو بگرە بۆ خۆی سەماشی دەکرد جانەکەی من. دایکی تۆ تەنها و تەنها کارانی خۆش دەوێت لەبەرئەوەی کاران منداڵی ڕاستەقینەی خۆیەتی تۆش زڕکوڕی ئەویت. کاران گیانەکەم ئەوانەی کە لە چواردەورتدان هەموویان فێڵبازن هەرگیز ڕێگە نەدەیت بەو شێوەیە ماڵەکە جێ بهێڵیت ئەگەر تۆ دەتەوێت لەو ماڵە بڕۆیت پێویستە کارێکی زۆر گەورە ئەنجام بدەیت بۆ ئەوەی هەموو کەسانی چواردەورت ڕقیان لێت ببێتەوە وە دوای ئەوە دایکت فڕێ دەدرێتە دەرەوە لەو ماڵە دواتر هەردووکتان بۆ خۆتان دەتوانن بەیەکەوە ڕزگارتان بێت و بەدڵی خۆتان ژیان بکەن و دوور بن لەوان باشترین ڕێگاش ئەوەیە کە هەوڵ بدە لەو بارامە بدەیت بەدڵی خۆت و بەهەموو توانای خۆت لێی بدە و ئازاری بدە بۆی ڕقیان لێت ببێتەوە و بەهیچ شێوەیەک خۆشیان نەوێیت. ئاه. ئاه براکەم. دایکە باوکە. هەر کاتێک هەلێکت بۆ ڕەخسا ڕاستەوخۆ لەو کارانە ناشرینە بدە دش دش وە دوای ئەوە کە دایکت هات بە چاوەکانی خۆت ببینە بزانە لە کامتان توڕە دەبێت لە تۆ یان لە کاران هاهاهاهاها. ئێستا ئیتر زۆر خۆش دەبێت. ئێستا تامی چێژی ڕاستەقینە دەکەم. زۆر بەدڵمە زۆر بەدڵمە. بارام نەکەیت بوەستە. کاران. شێرەکەی من تۆ ئێستا دەبێ ئەوە بە باشی بزانیت کە دایکت هەموو کات تەنها پشتی کاران دەگرێت هەموو کات هەر ئەو ڕزگار دەکات لەبەرئەوە کاران کوڕی ڕاستەقینەی خۆیەتی لە خوێن و گۆشتی خۆیەتی. کاران گیانەکەم ئەمە باش بزانە و لە مێشکت دانێ زڕباوک هەر زڕباوکە ها. کاتێک کاران بەڕۆکی منی گرتووە باڵی پێوە نام، خۆتان گل کرد و نەتان وەستان. بارام. بەڵام کاتێ نۆرەی من هات، لەناکەو دەرکەوتن. ئەوەش تەنها لەبەرئەوەیە کە من کوڕی ڕاستەقینەی تۆ نیم. تۆ باوکی ڕاستەقینەی من نیت. نەکەی دەست لە تۆپی من بدەیت. باش دەمزانی کە تەنها پشتی ئەو دەگریت چونکە کاران لە هەموو کەسێ زیاتر خۆش دەوێت ئەی وانییە؟ زڕباوک هەموو کات هەر زڕباوکە. دەمت داخە کاران. ئەوە تۆ چی دەڵێیت؟ کێ فێری کردوویت ئاوا قسە بکەیت؟ وە شتێکی تریش، ئەو ستۆپێک کە ناوی کارانت لەسەر کێکی ساڵیادەکە نووسیبوو. ئەو کاتەش کە ماڵی جێهێشت و ڕۆیشت، هەموو شوێنێکت کرد و کون بە کون گەڕایت. بەڵام کاتێک کە من لە ژووری کۆگاکە کە من گیر ببووم، بۆ خۆت خەریکی سەماکردن بووی، ئاهەنگت دەگێڕا. ئەوە چییە بارام؟ کەس بەو شێوەیە لەگەڵ دایکی قسە ئەکات؟ کاتێک کە لەگەڵ دایکم قسە دەکەی بە باشی ئاگات لە زمانت بێت. کاران ئەوە چ قسەکردنێکە؟ لەم ماڵەدا جگە لە دایکم هیچ کەسێک کەسوکاری من نییە. کاتێک تۆش لەگەڵ باوکمدا قسە دەکەیت ئاگات لە زمانت بێت. ئەرێ بەسە ئیتر بیبڕنەوە بۆتان نییە ئاوا باسی دایک و باوکم بکەن. دایکە باوکە من لە جێی ئەوان داوای لێبوردنتان لێ دەکەم ببورن. ئەم ماڵە خەریکە درزێکی خراپی تێدەکەوێت. ئەمەش دەبێتە کەلێنێکی زۆر گەورە لەم ماڵە. نەخێر سارا بچین. هەرگیز ڕێگە نادەم شتی وا ڕوو بدات. ئەی باشە ئێمە دەبێت چی بکەین مێهر؟ من بە تەواوی سەرم نەشێواوە. هەر ئەو شتە دەکەین کە تاوەکو ئێستا کردوومانە. مەبەستت؟ ململانێ. سەرابجیت گەردەلوولی زۆر گەورە لەم ماڵەدا هەڵی کردووە. بەڵام لە بیرت بێ کە هەموو جارێک ئێمە گەردەلوولەکانمان بەزاندووە. بە هیوا و ئازایەتی و لەگەڵ یەکبوونمان هەموو جەنگێکمان بردۆتەوە. سەرابجیت ئێمە نە ڕێگامان داوە پەیوەندیەکەمان تێک بشکێت، نە ڕێگامان داوە ماڵەکەمان وێران بێت. و ئەمڕۆش دووبارە هەمان شت دەکەینەوە. بەڵام چۆن مهر؟ ئێمە هەموو شتێکمان بە چاوەکانی خۆمان بینی. ڤیدیۆکەی پورم، ڕق و کینەی منداڵەکان. سارا بچیت سارا بچیت ئەو ڤیدیۆیە زۆر گوماناویە بڕوام پێ بکە من 100% دڵنیام کە کەسێکی تر دەستی لەو بابەتە هەیە کەسێک دەیەوێت پورێ بکاتە ناو تەڵەکەوە ئەو ڤیدیۆیە گیتا زۆر دڵنیام کە بابەتەکە گوماناویە و ئەگەر بزانم ئەو کەسە چێیە بە هیچ شێوەیەک بەزەیم پێدا نایەتەوە بەڵام پێش هەموو شتێک ئێمە دەبێت سەرنجمان لەسەر کێشەی منداڵەکانمان بێت. ئەو ڕق و کینەی کەوتۆتە نێوان بارام و کارانەوە دەبێت دووبارە بیکەینەوە بە ڕێز و خۆشەویستی و هاوڕێیەتی. سارا بچیت. کاران ڕقێکی هەیە بەرامبەر بە تۆ. لە بەرامبەر ئەوەشدا بارام دوودڵ و بێ باوەڕ بووە بەرامبەر بە من. پێویستە خۆمان لەم کێشەیە ڕزگار بکەین. هەرگیز نابێت ڕێگا بدەین منداڵەکانمان و خێزانەکانمان پەرتەوازە ببن. پێویستە دەستی یەک بگرین و ئەو کێشەیە چارەسەر بکەین. بەڕای تۆ دەبێت چی بکەین مهر؟ بەڵێ من دەڵێم یاسای دایک و باوکانە بەکاربهێنی ئەو باشترینە. نەخێر سارا بجیت من دۆڕام و بارام گیان بردیەوە هەی. چاوەڕێکە دەبینیت بزانە کێ دەیدۆڕێنێت ئەمەت بە باشی لەبیر بێت دایکی کاران. ئەوە ئێوە چیتان لێ بەسەر هاتووە؟ ئێ لە مێردە بەمەوە. نەخێر بە یارمەتیت منیش پێم وتیت. باوکم دەدۆڕێت؟ چی؟ بەڵێ ئێستا تێگەیشتم. ئەوە خەریکە دەیبەمەوە لە مێهر. دەی دایکە ڕاکێشە دەی دەی خێرا. بەڵێ بەڵێ. دەی دایکە. بەڵێ گیانەکەم. زۆر بە توندی ڕایکێشا. دەی باوکە خێرا ڕایکێشە. دەی دایکە زۆر بە توندی ڕایکێشا. دەی دایکە ڕایکێشە. نامەوێت بە هیچ شێوەیەک بدۆڕێین. باوکە! هەی! باوکە ئاگادار بە نەدۆڕێیت. کاران بە توندی ڕایکێشا. دەی دایکە گیان بە توندی ڕایکێشا. دەی باوکە گیان. کاران گیان تۆ برتەوە و منیش دۆڕاندم هەی کاران بردیەوە. نەخێر سارابجیت من دۆڕام و بارام گیان بردیەوە هەی بارام بردیەوە. مەهر من خۆم پێم وتی کە کاران براوە بووە و تەواو. نەخێر بە یارمەتیت منیش پێم وتیت بارام براوە بووە ئەو بردیەوە. کاران. بارام. مەهر گیان ڕەنگە تۆ نەزانی بەڵام کاران بەهێزترینە. زۆر ببورە دیارە تۆ ئاگەدار نیت کە هێزی بارامەکەی منیش چەندە بارام زۆر بە ئاسانی دەتوانێ ئاوا بەردێک بە دەستەکانی بشکێنێت بە تەواوی وردی بکات. مەهر من پێم نەوتی کە کاران بەهێزە و دەتوانی بیباتەوە؟ ها ئەی تۆ ماسولکەکانی بارامی منت بینیوە؟ کاران شێرە. بارامەکەی من شێر کوڕی شێرە. مەهر تۆ نازانی بەڵام من دەزانم کاران بەهێزترینە هەمیشە لە هەموو کەسێک دەباتەوە. ئەمەش کاتژمێرەکە بۆ تۆ. وە لەبەر ئەوەی بارامەکەی من براوە بوو ئەویش بە هەمان شێوە کاتژمێرێکی هەمان شێوە وەردەگرێت. هیچ نەبێت کاتژمێرەکەیان بە دڵ بوو نەیان کردەوە بە مشتومڕ. ئۆو ئەو کاتژمێرەیان هی منە؟ ئەوە خۆ بەتاڵە. یانی ئێوە هیچ کاتژمێرێکتان بۆ من نەکڕیوە؟ شتی وا چۆن دەبێت گیانەکەی من؟ تۆ هەموو کات حەزت لەم کاتژمێرەی دەستی من بووە وایە؟ بۆیە ئەم کاتژمێرە دەدەم بە تۆ. زۆر باشە یانی ئەوەش هەر وەک کاتژمێرەکەی ئەوان زیرەکە؟ بەڵێ. مهر، کاتژمێرەکەی سەهر چی لێهات؟ سارەبجیت دواتر باس لەوەش دەکەین بەڵام سەرەتا دەبێت پێت بڵێم کە ئەوانە کاتژمێری تایبەتن. مەبەستت چیە؟ مەبەستم ئەوەیە ئەو کاتژمێرانە جی پی ئێسیان تێدایە و شوێن ئاشکرا دەکەن بەم شێوەیە دەتوانی تەواوی ڕۆژەکە ئاگەداری منداڵەکان بی. ئێستا ئەو تەقینەوە بچووکەی کە ڕوویدا کۆمەڵێک هاوڵاتی بریندار کرد. ئێستا کاتی تەقینەوە گەورەکەیە بەدوای ئەوەدا ڕووبدا. هم، سەیرکە سارا بچیت بۆ بارام یەک بۆ کاران یەکیش بۆ سەهر. ئۆ بەڵێ سەهر. هم. ئەوەتا ئێستا کاران دەڕوات بۆ چێشخانەکە. سەهریش لە پۆلدایە و بارامیش لە ڕاڕەوی قوتابخانەکەدایە. ئەی باشە مهر بۆچی بارام لە پۆلدا نییە؟ لەسەر خۆ بە سارا بچیت خۆت دەزانیت بارام هاوڕێی هەیە ڕەنگە لەگەڵ هاوڕێکانی قسە بکات. تۆ مۆبایلەکەی منت شکاند؟ بەڵێ شکاندم. ئەگەر لەوە زیاتریش قسە بکەیت تێرت لێ دەدەم و هەموو ددانەکانت دەشکێنم و. با وا بێت، من ئەمڕۆ لێت خۆش دەبم، بەڵام ئەگەر لە ماوەی کاتژمێرێکدا مۆبایلەکەم بۆ چاک نەکەیتەوە، دەڕۆمە لای بەڕێوەبەر و سکاڵات لێ دەکەم. یوڤی، بڕوا بکە تۆ کۆتاییت هات. هەی پاسەوان، توڕە مەکە لە ماوەی یەک خولەکدا مۆبایلێکی شازت بۆ بهێنم. جا پێم بڵێ کام مۆبایلەش هەر ئەو مۆدێلە نوێیانە. دەی ئێستا بڕۆ و لای دەرگاکە بوەستە. دراوە جادوویەکە هەر ئێستا مۆبایلێکی نوێم بدەرێ دراوە جادوویەکە هەر ئێستا مۆبایلێکی نوێم بدەرێ دراوە جادوویەکە هەر ئێستا مۆبایلێکی نوێم بدەرێ دراوە جادوویەکە هەر ئێستا مۆبایلێکی نوێم بدەرێ. یوڤی باشە چۆن ئەو مۆبایلە دەست کەوت؟ بارام ئەوە دراوی جادووییە ئەگەر لە شوێنێکی بەرزەوە داواکاریەکەت بڵێیت و پاشان هەڵی بدەیت کارەکەت جێبەجێ دەکات بەڵام ئەو دراوە جادوویە تەنها یەک داواکاری بەجێ دەهێنێت. دەی گەر وا بێت منیش ئەو دراوەم دەوێت. لە هەموو جیهاندا تەنها دوو دانە لەو دراوە هەیە، یەکێکیان لای من بوو کە کارەکەم تەواو بوو فڕێم دا، دووەم دانەشیان لای داپیرەیە، ئەوەشیان هەر وەک هی خۆم وایە، نایدەمە هیچ کەسێکیش. ئۆ یوڤی! یوڤی ئەمە کارێکی زۆر خراپە. ئۆ بارام شێرەکەی من، تۆ ئەو دراوە جادوویەت دەوێت؟ بگرە ئەمەش دراوە جادوویەکە. دڵنیابە کە من هیچ جیاوازیەک لە نێوان تۆ و یوڤیدا ناکەم. هەر وەک چۆن یوڤی نەوەی منە تۆش نەوەی باشە منی. ئەگەر من ئاواتی شتێکم خواست دراوەکەم بە بەرزایی فرێدایە خوارەوە هەرچیەک بێت دەبێتە ڕاستی؟ با بێگومان گیانەکەم بێگومان. تاقی دەکەمەوە. نا نا گیانەکەم ئەوە چی دەکەی؟ ئەو یوڤیە گەمژە بوو. ئەو دراوە جادووییە بۆ مۆبایلی نوێ بەکاردێت. ئێستا ئیتر ناتوانی ئاواتی تر بخوازیت. تۆ تێدەگەی کوڕەکەی من؟ بۆیە تۆ دەبێت ئاواتی شتێکی زۆر گەورە بخوازیت کە. ها بۆ نموونە دایکت تەنها تۆی خۆشبوێت. تۆ تێدەگەی کوڕەکەی من؟ کە بە هیچ شێوەیەک کارانی خۆش نەوێت. واو بیرۆکەیەکی زۆر باشە. باشە کەی ئاواتەکەم بە دراوەکە بدڵێم؟ من نازانم دەبێت کەی داوای لێ بکەی جانەکەم بەڵام دەتوانم ڕێگایەکی زۆر ئاسانت پێ بڵێم داواکردنەکەت فێر بکەم سەیرکە ئەو یوڤیە گەمژەیە داوای مۆبایلێکی نوێی پێ کرد و شتەکە زۆر گەورە و گرینگ نەبوو هەر لەبەر ئەوەش تەنها کەمێک چووە بەرزاییەوە، بەڵام داواکاریەکەی تۆ زۆر گەورەیە، بۆیە دەبێت بڕۆیتە شوێنێکی زۆر زۆر بەرز تاکو بە زووترین کات ڕووبدات. باشە نەکەی ئەوە لەبیر بکەیت، داپیرەی خۆت پێت دەڵێت کە چۆن داوای بکەیت، بەڵام بە باشی دراوەکە هەڵبگرە با کەس لێت نەدزێ و پیشانی کەسی نەدەیت، باشە گیانەکەم؟ نابێ کەس بیبینێ. یەک دانەی تر لای کێیە؟ دراوی جادووی سێیەم لای دایکتە. ئەوە بارام قسە لەگەڵ داپیرەدا دەکات، پێم باشە دایکم ئاگادار بکەمەوە ئەویش بزانێت. ئەوە بارام لەگەڵ داپیرەدا قسە دەکات، پێویستە بە زووترین کات دایکم ئاگادار بکەمەوە. سحر؟ باران بە جوانی گوێ بگرە زۆر ئاگادار بە نابێ هیچ کەسێک بزانێت کە من ئەو دراوە جادوویەم بە تۆ داوە بە تایبەتیش ئەو کارانە بە باشی ئاگادار بە نەکەیت ئەو دراوە جادوویەت بدەیت بە کەسێکی تر ها ئەگەر نا ئاواتەکەت نایەتە دی و هەمووی تێک دەچێ بەسەر یەکدا تێگەیشتی؟ وۆو ئێستا زانیم ئەوە داپیرەی هاوڕێکەمە بۆچی؟ نەخێر من وام دەزانی کە تۆ لەگەڵ داپیرە ئەهریمەنەکەی خۆماندا قسەت دەکرد. سەیر تۆ زۆر پرسیار دەکەی یەک خولەک چاوەڕێم بکە با بڕۆم جڵتاکەم بهێنم و بێنمەوە. کۆتا وەشانی کوڵوانت کورد دەستی پێکرد مهر. کاتێک بەیانی خەریکی ساڵیادی مردنی خەزوورتیت، لەو کاتەدا دانە بە دانەی منداڵەکانیشت دەکەونە ماتەمینیەوە. زۆر جوانە بەڕاستی جوانە. مێهر ئەوەندە هەمان شت دووبارە مەکەرەوە بەسی کە ئیتر. خۆت دەزانیت کە حەزم لە قسە دووبارە کردنەوە نییە. کە بڕیارم لەسەر شتێک دا هەر ئەوەیە و تەواو. هەرگیز ناگۆڕێت. بەیانی پوورت بە هیچ شێوەیەک بۆی نییە بێتە ئەم ماڵە. بەڵام مامە جیان. دەبێت زۆر سوپاسی خوداش بکا کە سزایەکی زۆر بچووکی وەرگرتووە. لەسەر ئەو هەڵە گەورەیە کردوویەتی. مامە سزا هەر ئەوەیە کە بچوک بێت یان گەورە ئەو سزایە کە تۆ بۆ پورێ داناوە شتێکی ڕاست نییە بڕوا بکە هەرچەندە بیر دەکەمەوە هەرچەندە هەموو هەوڵی خۆم دەدەم هەرگیز ناتوانم باوەڕ بەوە بکەم کە پورێ لەو ئاستەدا بێت بتوانێت شتێکی وا بکات مامە من هەموو ئەندامانی ئەم خێزانە زۆر باش دەناسم. ڕێک وەکو یاسا منی سەردار سینگیل هەموو بڕیارەکانم بەگوێرەی بەڵگە و شایەتحاڵەکان یەکلا دەکەمەوە، کاتێکیش کە بەڵگە و شایەتحاڵەکان لە دژی کەسێکدا بوون، ئیتر بە هەموو شێوەیەک ئەو کەسە تاوانبارە و پێویستە سزای خۆی وەربگرێت. ئەگەر هاتبا و لە جێگای ئامری تۆ بوویتایە یان سارا بوایە، ئەو کاتەش هەمان ئەو بڕیارانەم دەدا. باشە مامە جیان. ئەگەر بابەتەکە لەسەر بەڵگە و شاد حاڵە منیش مەرجێکم هەیە ئەگەر بەیانی من بەڵگەم بۆ هێنایت و توانیمان بسەلمێنین کە پورێ بێتاوانە دەبێت تۆش هەر بەیانی بانگی بکەیت بۆ مەراسیمەکە. ئەو بوێریەی تۆم زۆر بەدڵە کچەکەم بەڵام هیوادارم شتی وا ڕووی بدا. یەک جار، تەنها یەک جار بە قسەم بکە و ئاواتەکەم بێنە دی. تەنها یەک ئاواتم هەیە، ئەوەش ئەوەیە کە هەموو خۆشەویستی دایک و باوکم بۆم بێت، کاران نەبێ هیچ شتێک خۆش نەوێت. براکەم. دەزانی من لە کەیەوە چاوەڕێی تۆ دەکەم؟ باشە ئەوە تۆ لەم ژوورە چی دەکەیت وا دەرگاکەشت داخستووە؟ کتێبی چیرۆکەکەم لە کوێیە؟ کێ کتابەکەی منی بردووە؟ هەر ئێستا دەمەوێتەوە. من نازانم کاران. بارام تۆ کتێبی چیرۆکەی کارانت دەستکاری کردووە؟ ئەوە تۆ چیت پێوە دەیشاریتەوە؟ ئەوە چیت لە پشت شاردۆتەوە کتێبە چیرۆکەکەی منە؟ خێرا پیشانم دە قسە بکە. بارام گیانەکەم هەرچیەک ڕوویدا نابێت ڕێگا بدەی دەستی کاران بەم دراوە جادوویە بگات ئەگەر دەستی پێی بگا ئیتر هیچ ئاواتێکی تۆ نایەتە دی گرینگ نیە چی دەکەی لە پێناویدا بەڵام بە هیچ شێوەیەک نابێت کاران دەستی پێی بگا. بێنە. نەخێر نەخێر ئەرێ دە بێنە بمدەرەوە ئیتر بمدەرەوە. ئەوە هی تۆ نیە. ئۆف خوایە گیان باشە من چی لەم کارانە بکەم سەیرکە چۆن ژوورەکەی هەمووی تێکداوە کتێبی لە شوێنی جل داناوە و جلی لە شوێنی کتێب. مەهر سەیری ئەمە بکە بارام و کاران چوار کاتژمێرە قسەیان نەکردووە بەڵام لە کۆتاییدا ئەوەتا هەموو منداڵەکان لە هەمان ژوور بۆ خۆیان کۆبوونەتەوە PKS. سەرەبجیت تۆ دەزانیت کە من زۆر نیگەران بووم نەمدەزانی چۆن وا لەم سێ منداڵە بکەم لە ساڵیادی کۆچی دوایەکەی بەیانی بەیەکەوە دابنیشین بەڵام خودا گوێی لە نزاکانم بوو دەمەوێت هەموو کاتێک هەرسێکیان بە دڵخۆشی ببینم زۆر بە پەرۆشم بۆ بینینی ئەوە دەی با بڕۆین. ئای خوایە گیان! کاران! کاران! ساهر بارام ئەوە چی ڕوویداوە خێرا یەکێکتان قسە بکەن. ئای دایکە گیانەکەم. ئای دایکە. سەراب ئای خوایە چی ڕوویداوە؟ خوێن ئەوە چییە؟ ساراب ئەوە چییە؟ ئەو کاتەی کارەن ددانی منی شکاند نەمبینی دەستی لێ بەرز کەیتەوە. باوکە چی وەکو دایکم تۆش ڕقت لێمە و ناتەوێ بمبینیت و لێم بێزاریت؟ بەڵام باوکە خۆ من سەرکڵی تۆ نیم بۆ زلەت لێدام. باشە بۆچی زلەت لێدام باوکە بۆچی بۆچی زلەت لێدام دەی قسە بکە. بارام ئێستا پێویستە کاران چارەسەر بکەم دوای ئەوە خۆم دوو قسە لەگەڵ تۆ دەکەم تاوەکو ئەو کاتە نەکەیت بە هیچ شێوەیەک وشەی ناخۆش لە دەمت بێتە دەرەوە. ئاه. هیچ نییە گیانەکەم. ئای دایکە گیان ئازارم زۆر زۆرە. سارا وەرە وەرە با لێرە بڕۆین بارام گیانەکەم دەی تۆش وەرە. سارا کوڕەکەم تاوەکو تۆ مێ لە ژیاندا بن یەکڕیزی خێزانەکە و ڕێز و شکۆی خۆشەویستی ناو خێزانەکە هەرگیز لەکەدار و لاسەنگ نابێت. بەڵام کوڕەکەم دواجار منداڵ هەر منداڵە، بۆ خۆیان یاری دەکەن و شەڕیش لەگەڵ یەکتر دەکەن، بەڵام تۆ نەدەبوایە هەرگیز دەست لەسەر بارام بەرز بکەیتەوە. بڕۆ کوڕی خۆم. بڕۆ هەر ئێستا بارام لە باوەش بگرە. باوەشێکی توندی پێدا بکە و داوای لێبوردنی لێ بکە. تەواو تەواو. ئەی تۆ کوڕە ئازاکەی من نیت؟ کوڕی ئازا و بوێر چۆن دەبێ بگری؟ هەر خۆی ئەوە ددانی شیریت بوو شتێکی وا نییە. دوو ڕۆژی تر ددانی نوێت بۆ دروست دەبێتەوە. تەواو ئیتر گیانەکەم. دایکە گیان باشە بۆچی بارام ئاوای لێدام زۆر خراپ لێیدام سوێند دەخۆم هەرگیز جارێکی تر قسەی لەگەڵ ناکەمەوە. نابێت گیانەکەم ئەو قسانە مەکە ئێ خۆ تۆش پێشتر ددانی بارامت شکا. گڕتان لێ دەبۆوە ئەی بۆ ئێستا لێم نادەن. نەخێر دایکە. نەخێر دایکە مەهێر. لێم بدەن. دەی لەناو چاوم بدەن. بۆچی لێم نادەن؟ توانای ئەوەتان نییە دەست بە یارییەکە بکەن وایە؟ هیچ کێشە نییە خۆم دەست پێ دەکەم. نەخێر نەخێر دایکە ئەو تۆ چی دەکەی؟ من پێم وتن لێم بدەن. دایکە من ناتوانم لێت بدەم. ئەخر چۆن دەتوانم لێت بدەم دایکە؟ دوای ئەوە بوو بەس بە تازە هاتوون ئەو پرسیارە دەکەن. ئێوە چەندین جار بە کوێرانە لە من و لە باوکتان داوە. ڕاستە ئێوە شەڕتان کردووە، بەڵام ئێمە ئازارەکەیمان چەشتووە. ئێوە شەڕتان کردووە، بەڵام ئێمە فرمێسکەکانمان ڕشتووە. وە لە هەمووی بازارتر ئەوەیە کە ئێوە بیر لەم شتانە ناکەنەوە. هەموو خوشک و برایەک هەر شەڕ دەکەن. تەنانەت منیش لەگەڵ براکانم شەڕم کردووە. پورە هارلین و باوکیشت شەڕیان کردووە. بەڵام ئەوەی ئێوە دەستان داوەتێ شەڕ نییە. ڕق و کینەیە. خوێنی کەسێکی ترە. دەی فەرموون. دەی دەست پێ بکەن. بە دڵی خۆتان ددانی یەکتر بشکێنن هەرچیکتان دەوێت فەرموون مەوەستن هەر ئێستا دەست پێ بکەن. بە جوانی گوێکانتان بکەنەوە بە باشی تێبگەن ئەو سیانەتان بۆ هەمیشە هەر بەیەکەوە دەبن ئەو سیانەتان بۆ تا هەتایە بەیەکەوە دەبن کەواتە هەر ئێستا بڕیار بدەن با ئێمەش بزانین دەتانەوێت بە خۆشەویستیەوە لەگەڵ یەک بن یان بە ڕقەوە با یەکلا بێتەوە کە ڕێز لە یەک دەگرن یان شەڕ دەکەن یا ئەوەی دەبنە هێز بۆ یەکتر یانیش خۆتان بۆ یەکتر نمایش دەکەن. دەبێت هەر ئێستا ئەم شتانە یەکلا بکەنەوە بەڵام شتێکتان هەموو کات بە باشی بیر بێت دایک و باوکتان تا سەر بۆتان نامێنن تا سەر بۆتان نامێنن ئیتر ئێوەش بۆ خۆتان بڕیاری خۆتان بدەن بزانن کە خەریکن چی دەکەن ئێوە دەتانەوێت دایک و باوکتان هەمیشە بە گریانەوە بن ها بۆچی وا دەکەن؟ مهر تکایە وەرەوە سەر خۆت گیانەکەم. باوکە باشە ئەوە وتمان باران چاوی ڕاستی دایکمە و کارانیش چاوی چەپی دایکمە ئەی من چیم؟ وەرە. کچە ژیرەکەم تۆ دڵی ئێمەیت. سێر کچەکەم تۆ هێز و پشت و پەنای بۆ براکانت ئەوە تۆیت کە دەتوانیت وایان لێ بکە یەکتریان خۆش بوێت بۆ هەتا هەتایە بەیەکەوە بن. سوپاس بۆ خوا لانیکەم پێش بەڕاستی ساڵ یادەکە براکان ئاش بوونەوە ئێستا ڕۆحی گورباک زۆر ئاسوودەیە. دەی منداڵینە ئێستا هەوڵ بدەن پشوو بدەن چونکە بەیانی ڕۆژێکی زۆر گەورەیە. خەمت نەبێ وا بە ئاسانی ڕزگارت نابێت بارام هەرگیز واز لێ نایەنم بوەستە بزانە داپیرەم چی دەکات تۆ چاوەڕێکە. دڵنیابە لە خەونیشدا نەتبینیوە کە بڕیارە چیت بەسەر بێت کاران. سارا وا دیارە مهێر دوێنێ شەو هیچ نەخەوتووە باشە ئەوە خەریکی چی هێندە چاوی لەسەر ئەو تابلێتەیە بڕۆ بزانە چی دەکات. مەر هەموو شتێ باشە وانە؟ سەرە بچیت با کەس سەیرمان نەکات ئەو کەسە دەتوانێت لێرە بەمان بینێت سارە بچیت سەیری ئەوە بکە. هەرچەند سەیر دەکەم ورد دەبمەوە شتی زۆر سەیر لەم ماڵەدا ڕوودەدات هەست دەکەم هێشتا کۆتایی نەهاتوو. دوێنێ بەبێ هیچ هۆکارێک بارام ددانی کارانی شکاند. ئێستاش پێم سەیرە بۆچی کاران ئاوا بەنهێنی بەرەو لای درگاکەی دەرەوە دەڕوات. نازانم بۆچی. مهر تۆ منت زۆر ترساند بەڵام ئێستا بە باشی بۆت دەردەکەوێت کە کارانەکەمان بۆ کوێ دەڕوا سێری ئەوێ بکە. بەڵام سارابجیت خۆمان لە ماڵەوە یەک دنیا ئایسکرێممان هەیە سەیر نییە لە دەرەوە داوای ئایسکرێمی کردووە من ئێستا دەڕۆم و لێی دەپرسم. مەر گیانەکەم ئەو منداڵە ڕەنگە ئەو ئێستا حەزی لەوە بێت ئێمە وەکو دایک و باوکێ نابێ هەموو شتەکان گەورە بکەین. دەی مێر هەستە کارێکی زۆرمان هەیە ئا کەمێکیش پشوو بە ئەمە بدە باشە؟ بەڕێز ئاجای دبەی ئاوەکان بهێنە و لەسەر مێزەکە دایبنێ. مەهر پی و کەی و ئێس ئەزانم کێن ئەی جی یەکسانە بە گی کێیە؟ پیتی جی گ، ئەو کەسەیە کە دەمەوێت ڕووی ڕاستەقینەی لەبەر چاوی هەموواندا ئاشکرا بکەم.